لە ڕاپەڕینی بەهاری ساڵی 1991 خەڵکی کوردستان تێکرای خەڵک لە دژی ستەم و زۆرداری ڕژێمی بەعز هات نەمەیدان. لەو نێوەندەشدا ژنان وەک چۆن لە سەرجەم شۆڕش و خەبات و قوربانیدان لە ڕێگەی ئازادیدا ڕۆڵی کاریگەریان بینیوە لە ڕاپەڕینی ژنان بەوپەڕی ئازایەتی و شان بەشانی پیاوان بەشداری کارە ڕاپەڕینیان کرد و لاپەڕەیەکی تری نەبەردیان لە مێژووی زێڕین و پرشنگداری ژنانی کورد تۆمار کرد. من وەکو خۆم یەکێک بوو مەلەوانەی کە لە هەولێر بەشداریم کردیا. پێش ئەوەی کە بەشداری بکەم دیارە پێشینەم هەبووە لە ڕێخستنە نەهێنیەکانی ناو شاری هەولێر لە گەرچەند برادەرێکی دیکەی ناو هەولێر، ئەوە بوو کە پێشتر سەردانی پێشمەرگەم کردیا لە دۆڵی بالیسان و ئەو کاتی کە مەڵبەندی سێی هەولێر لەوێ بووە و هەروەها دۆڵی سماقوری بەشداریم کردێ و بە نامەتی و بە ناخۆشی و بەو ڕێ ناخۆشی و لە دژی توند و تیژی بەعس دەیسێ خەبەرمان درایە کە شار و شارۆچکان هەمومان ئاگادار بن کە شار و شارۆچکان وردە وردە پاک دەکرانەوە لە دەسەڵاتی بەعس نزیک بوونەوە لە هەولێر. ئێمە وەکو ڕێخستنەکانی هەولێر لە پێنجی مانگەوە کە ڕاپەڕین دەست پێکرد ئێمە کۆبنەوەی خۆمان دەکرد و ڕێک خۆمان ڕێک دەخست. ژنان هەر لە ڕانی دەروازەی ڕاپەڕین تا دوا سەرکەوتنی ڕاپەڕین بەشداری کارایان کرد لە ئازادی خاچی کوردستان لە ژێر دەسەڵاتی داگیرکاری بەعس و بە دەنگێکی دلێر هاواری ئازادی گەلێکی ستەم دیدەیان گەیاندە جیهان. دیارە خۆتان دەزانن هەموو گەل و دنیا دەزانی ژنان ڕۆڵیان هەبووە لە خەبات و لە تالاچیەکان. ڕاپەڕینیش بەدەر نەبووە لەو شۆڕشانە، لەو خەبات و ڕاپەڕینێکی مەزن بوو. هەم بڵین ژنان شان بەشانی پیاوان جەنگان و خەباتیان هەم لە شانە چەکدارە نهێنیەکان هەم لە جەنگدا خۆتان دەزانما شەید خەجەباوەمان هەیە لە هەولێر، ڕۆڵی کاریگەری هەبوو لە ڕاپەڕینە مەزنەکەی بەهاری 91 شەهید بوو لە هەولێر. ژنی ترمان هەبوو کە ئەوانێت جەزرە بەیان دیت بوو لە سەردەمی بەعزدا لە زیندانیەکان کۆڵی زۆریان هەبوو لە ڕژێمی فاشست. دیارە وەکو پیاوان هیچ جیاوازیان نەبوو، هێرشیان کردە سەر منزومەی ئەمنی و منزومەی بەلدە و سزن و دائیرە حکومیەکانی سەر بە بەعز. لە مێژووی گەلەکەمان لە هەر شۆڕش و قوربانیدانێکی گەلی کورد لە ڕێگای ڕزگاری و بەدیهێنانی مافەڕەواکانیدا ژنان ڕۆڵ و بەشداری کارایان کردووە. لەو ڕێگەی سەدان ژن جیانی خۆیان کردۆتە قوربانی گەل و نیشتیمان. لە ڕاپەڕینیش ژنی کورد جارێکی تر ڕوبەڕووی گەورەترین دەسەڵاتی دیکتاتۆری ناوچەکە و جیهان بوونەوە. شەوکەت قادر، گەلی کوردستان، هەولێر.